کەوە زا. وا finish ی دەکەم. وا لێی دەدەم. جوانە. وا برادەرەکەی لۆی دەچی. لە پشتەوە بەردەیە برادەرەکە. Enemies ahead! دەزانم. لێم دا. ئەی ئەرێ والله. Enemies ahead! زۆر واز لە ڤێستی بیناگە. کچانم کوشت finish م کرد کچان نۆکاتە لە عاردیە سەربان سێ نۆکا یەک مایە. ئەی وەڵا لاشەکەیان کوشە ڕکلەکەم لا. بوتەکەم نەکات کرد. توانە لوتکەم بوتێ لوت دەکەم. ئێمە نەفەر وا تێمان دەگری دەترێ. سێ نەفەرم لێرە کوشت. ئەوە بوو یەکەکیان نۆکات و finish م کرد. ئەلێرەوە ئەلێرە. Enemies ahead! بەس نازانم لەگە چێ بە شەڕ داهاتن. ڕاوەستە نەفەرەشی دەبینم. پێم دێ ڕقم تۆ جار دەتەقێنی لە عاردی لە عاردی 35 لە عاردی prone ی کردیە. پشتەوە گەرە گەرە شما مەلوتی نییە. وەرە دەیبینم لێرەیە. Enemies ahead! لێرە مالوت نەکردی وەرە. ئەو نەفەرێک لێرە دەبینم. Enemies ahead! دوونە. زانم کەچێنە پشت ئەو دارەیە. سێنە. Enemies ahead! چارن دوو تیمن. تاک. تاک. کات. هاتین. ئەوە چێ لێت دەم نۆکار ناوێت. لە خوارێ شوا لێیان دەدەن. ئەیان کوشت. headshot. کاتم کرد. ئای تیزەی. کاتم کرد. پشتیان تیمەشکە هات. لە پشتیان تیمەشکە هات. ئاگا لێ بی. خۆشی نۆکاتش. نۆکاوت. لە پشتەوە دیاڵی دەگرتەوە. تاک تاک. چێن دەرە؟ لەسەر سەرێنە پشتەوەکەی. دەستمە سەر خانێ سۆرەکەی. ئاگا لێ بخۆتی بکە. طب سێرچی دام. بەردەکەینە. هێندە. بە سیارەی ڕۆشتن. چوون بە سیارەی سوار سیارەی بوون. هی بابە چەند نۆکاتمان کرد. بە چێ دەدەی؟ لێرەنا. Enemies ئەو سوڕانەوە هاتنە ئەو لای. ڕاستە. لە بۆ درۆپەی دەچن. درۆپەک لێرەیە. Enemies ahead! پشکەین؟ نابرام. ئۆ چار نەفەرن هەیە دەیانبینی؟ هێت جوانە. یەکەم نۆکاوت. لەبەر ئەو شتانە پێیان ناکرێت لەبەر سیمانە. ئەو تیمەشکیان توش بوو. ئا. ئەو یەکێکیانم کوشت. ئای لێت یەکێکیان دەگەرا. نۆکاوت. نۆکاتش. لە بۆم فنش کردی؟ هەموو کوژران وابزانم. هەموو مردن. خۆشیان تیمەکەی بەگەنج. دێ تیمەکەی دیکە دێ لوتی داکا. دێ ئێکەم دێ هۆڵی شت بەڵام پێ نییە. ئاوا دیتت؟ ئەو تە لەوێ دەرن لەوێ دەرن. Again. نۆکات. نیشیکەوە زەح. وا فنیشی دەکەم. وا لێی دەدەم. جوانە. وا برادەرەکەی لۆی دەچی. لە پشتەوە بەردەیە برادەرەکە. Enemies ahead! دەزانم. لێم دا. ئای ئەرێ والله. هەتی بەعەسەس هەڵمەتی دیار بوو. ئەم لێم دا شەڕاست لێت دە تەفریشت کرد. هاتین پراکتیس تارگتینگ بوو. تارگت پراکتیسینگ بوو. هاتین گولەمان پێویستە. وەڵا هەرم گرتەوە سی گولەکەم گرتەوە. ئۆه نەفەر. کا. ئەو شش لە پشتمانەوەتە. لە خانە سۆرەکەیە. ئا. لیان دەدەی؟ لەسەر سەرەیە. Enemies ahead! ڕمانە چی دایە؟ فێرسەیدم پێیە دەزانم لە چێندرە. لە چێندەر شارەتی کە ڕمانی وادایە. نەتون نییە. هەر لێرەیە. هەر لێرەیە. دا- Enemies ahead! فێرسەیدی بینە فێرسەید. ئارێ والله نۆکات؟ یەکەم نۆکاتە ئا. یەشتکە لەوێ بەس. بڕۆ با بچینەوە لەگەرم وەرە. ئەس بە بن ڕادا بڕۆم بەسەر ڕادەڕۆم. ئا. ڕاست ڕۆمانم پێ ڕاستە ڕاستە ڕۆمانم پێ دەستت سەرتە. ڕۆمانە ماویشت. باشت کرد. ئەویشم فنش کرد. چێندەر ئینستا. ئێ، دوو کەس ماینە ناو خانیانە ناکیت ئا جێم لێیە. دەیبینم. ئا لێی دەرێتەوە. جوانە جوانە. ئەو کەس کەشمان ڕمانە. ئەح بەباب. گەنێ تەنزیل کردووە تەنزیلم کردیە. والله.